لێستا دا کە قەیرانی دارایی تەنگی با وڵاتیانی هەرێمی کوردستان و دەڤەری گەرمیان هەڵچنیوە لە ئیداری گەرمیان کار دەکرێت بۆ کەمکردنەوەی نرخی شمەک بەڵام بەرپرسی سەندیکای کرێکاران و پیشەوەران لەو دەڤەرە ئاماژە بۆ دەکات کە ئەو هەنگاوی حکوومەت لەسەر گیرفانی هاوڵاتیانە ئیداری گەرمیان کۆبنەوەیەک ڕێکخرا سەبارەت بە دەبەزاندنی نرخ لە هەموو ئاستەکان لە سنووری ئیداری گەرمیان و هەموو لایەنە پەیوەندیدارەکان ئامادەی کۆبنەوەکە بوون ئێمە وەکو سەندیکاکانی کرێکاران و هەموو پشتیوانیەک لە حکوومەت و لە خەڵکەکەین کە لە هەر قەرارێکە کە لە بەرژەوەندی خەڵکی سنووری گەرمیان بێ لە ڕاستی ئێمە ئەو کۆبنەوەمان ناو ناوە چاکسازی لەسەر گیفانی پیشەوەران و هاوڵاتیانی سنووری گەرمیان لە ڕاستی حکوومەت کە ئەگەر بیەوێ سەر دابەزێنێ ئەبێ ئەو شتە ڕسوماتانەی وەکو زەریبە و شتە هەموو شتەکانی تر کە لای خۆیەتی و بە وەسڵ وەرەگری ئەوانش دابەزێنی بەڕێبەری ڤێتەرنەری گەرمیان ئاماژە بۆ دەکات کە ئەوان بۆ خۆیان کاری جددی دەکەن بۆەوەی بەروبوومی پەلەوەر هاوردە نەکرێ بۆ دەڤەرە ئەوەش لە پێناوی هاوکاریکردنی خاوەن کێڵگەکانی پەلەوەر هاوڵاتیانی دەڤەری گەرمیان داواکارن کە حکوومەت هەرنگاوێک دەنێ با لەسەر قوتی هاوڵاتیان و گیرفانی خەڵکی نەبێ لە ڕووی جێگیرکردنی نرخەوە بەڕێبەرایەتی ڤێتەرنەری گەرمیان بەپێی ئەو سیاسەتی کە وەزارەتی کشتوکاڵ دایناوە ئێمە هەستاوین و یارمەتی ئیدارەمانداوە لەگەڵ بەڕێبەرایەتی سامانی ئاژەڵ بەمەبەستی جێگیرکردنی نرخەکان ئەوەش بەکەمکردنەوەی هێنانی بەروبوومی پەلەوەر لە دەرەوەی وڵات کە لە ئەم مانگە و مانگەکەی پێشوشە ڕێژەکە لەسەر ئاسی کوردستان هەم لەسەر ئاسی گەرمیانش بە ڕێژی لە 150 دابەزان من بۆ کردووە بێگومان دابەزانی نرخ پێویستە بەڵام لەسەر گرفانی خەڵکی هەژار و چینی هەژار نەبێ وڵای نرخ دابەزانی نرخ شتێکی باشە بەڵام لەسەر ئاسی چینی هەژار نەبێ کاکە کابرایەکی دوکاندارەیە دوکانی تاوان کەسێکی فەقیرە لە چاو چینی دەسەڵاتدار و مەسوولەکان و کاربەدەستەکانە خەڵکی زۆر بێتاقەت کردووە شتەکە زۆر گرانە ڕێگە ئەوەی زانیوە کە ئیداری گەرمیان لەگەڵ دام و دەستگاکانی حکوومەتی هەرێم لەو دەڤەرە چەندین نیژنەی دروست کردووە بەڵام جێگری سەرپەرشتیاری ئیداری گەرمیان ئامادە نەبوو لێدوان بدا بەڵام بە بۆچوونی هاوڵاتیان لە ئێستادا هەنگاوەکانی حکوومەت جێگەی دڵخۆشی نین بۆ هەرزانکردنی شمەک چونکە لە ئێستادا دەخیلەی ماڵان بە تەواوەتی ڕووی لە کەمی کردووە بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گەرمیان